کاک زامۆ ڕێز. کاک تاریقی بەڕێز. چاوی منی ئەحواڵەکەت؟ وەڵا من زۆر باشم تۆ چۆنی؟ شتێکی زۆر باشەکەی ئاوا زوو دەخەوی. یەک شەڕمە لەگەڵ چوار دەورەکەم کاک تاریق ئەڵێم دنیا هەڵسێ منەوە ناگۆڕم زۆری سراحەتم وەڵڵا شتێ چاکەکەی نا نا تەواوکەری پرۆژەکەتە بەڕاستی ئەو زوو خەوتنە. قوربانە زۆر سپاس دەکەم. عزیزی منی هەر بژی. تۆ باشی؟ وەڵا لەخوا بە زیاد بێ چاوت ماچەکەم. یاخوا باشی کاک تارێژان. یاخوا چیم وت نازانم ئێستا شتێکی زۆر سیر ڕوویاوە کاک تاریق لەوانەیە تۆزێک زەحمەت بێ پێشتر بۆم زەحمەت بوو بەس ئێستا خەریکە زۆر سیر ڕوو نەبێتەوە ئەویشەوەیە بە جدی گەڕان بە دوای معلومات وەکو جاران نەک نەماوە میسان توانێ گەیشتونەتە ڕادەیەک ئەتوانی لەو دەقەی پرسیارەکەت بۆ دروزەبێ یەکسەر وەڵامی وەرگری خەریک بە نیو سعات سێ چارەک تۆ مەوزوعێک تەواوەکەی یعنی مەوزوعێک تێروم تێر و تەسەلیەکەی چونکە بە جدی من ئێستا ئاواهی ئەی ئای بەکارێنم بۆیە ئاوا پەلەمە زۆ زۆر شتێکی سەیرە ینی مۆزوعی بەحس و گەڕان و ئەم شتانەی پێشتر ساڵە ساڵی پێچوو مانگی پێچوو ئێستا بە نیو سعات ئەگەی بەزەوەیە لەگەڵی پرسیارەکانت بۆیەت و دروستیکەی زۆر شتێکی سەیرەکە نازانم بۆ کەس تا ئێستا بەو شێوەیە باسی نەکردو. وەڵا تەبعی بە سایەی زیرەکی دەستکردەوە وەنا بەڵێ هەتاکی نەجا وایە وایە خۆشتەکە زۆر ئاشکرایە بەڵام چییە مەسلەی ئاخۆ تا چ ڕادێک لە ڕووی ئەکادیمیەوە تۆ ئەو پرسیار و شتانە دروستن تا چ ڕادێک هێشتا چونکە ئەو تەکنیکە تازەیە لە ڕووی ئەکادیمیەوە جارێ خەڵکەکە هەرسی ناکە بەڵام بە دڵنیاییەوە قەڵمبازێکی گەورەیە لە ڕووی معریفەوە یعنی ئەوەی کە تۆ بە ساڵێ جاران پێ دەگەیشتی ئێستا ڕەنگە تۆ بە ڕۆژێ پێی بگەی ینی ساڵێک بۆتە ڕۆژێک پێکم تۆ چیت هەیە نازانم ئەمێ دەمێکە ژۆ لە دەنگە نەبوو وڵیان هەر لەگەڵ کتێبخانەکەوی تر ئێمە ئەزانی چۆن لەسەر ڕتمە کلاسیکەکە ڕۆیشتوین لە قۆناغێکی ڕاگواستین لە بێ دنیای کتێب و کاغەز بەرەو دنیای کللتوری ئەلکترۆنی و کۆمپیوتەر و ئەو شتانە بەڵام ئەها هەندێک من بۆ خۆم تەبعی ئەوەندە جارێ تێکەڵ بە دنیای ئەو زیرەکی دەستکردن نەبووم چونکە نازانم وەختم نییە جارێ هینێکی دەوێ هێشتا دەرگاکەیم نەکردوێتەوە بەڕاستی هەر بەکاریشم نێناوە هەر لەسەر ڕەوتە کلاسیکەکەی خۆمان دەڕۆین ئاوا ڕاهاتوین و درێژەی پێدەدەین و لەگەڵیشیا گونجاوین یعنی هەستەکەین شتێ دەکەین تر شتەکە قبوڵە بێ قبوڵ نابێت چۆنە چەندە نازانم بەڵام بەردەوامین. وەڵاهی ڕێکت پێ بڵێم لەسەر تۆ کەسانی وەکو تۆ کورە تۆش ناکە خوێنەریت کەسێکی ئاسایی کە هیچ بە زانیاریشی لەبارەی کۆمپیوتەر و ئەمانەوە نییە لەم سەردەمەیە چی بکە چونکە کاک تاریق یەک چیرۆکی زۆر سیرت بۆ گێڕمەوە لەسەر ئەمە وی لەم تێگەی لەمەوە کە مەبەستم چییە و چۆن ئەتوانی لەم سەردەمەیە ئەو دەخل و ئەو تەز ئەو سوودەی تۆ وەریگریت و تو ئەیت بە منێک یا ئەو کەسانی زۆر لە ناو ئەی ئایشا ئیشەکەن نادۆزرێتەوە ئەی ئای زیرەکی دەستکرد ئەخیری تەکنۆلۆژیەکەیە کە ئێمە چەند ساڵە لە ه و شەستەکانەوە خەریکین مەوزوعی دیجیتەڵ و مەوزوعی دروستکردنی integrate و chip و دوایی بۆ کۆمپیوتەر و دوایی بۆ ئینتەرنێت دوایی بۆ social media لێرەیە لەم شوێنانەیە خەڵک زۆر پێویستی بۆ بوو بزانێت تەکنیکیەن ئەم شتە چۆن ئیشەکە بچێ بخوێنێ لەسەری بچێ وردەکاریەکانی بدۆزێتەوە باشە بەس لەم سەردەمەیە کە گەیشتینە AI AI چی ئەکا ڕێک هەموو ئەو فلتەرانەی لابرد کاک تاریق بە کوردیەکەی تۆ گەر پێشتر بڵێ وەڵی من کۆمپیوتەرم نەخوێنەوە زۆر لە کۆمپیوتەر نازانم ئێستا ئەوەت ناوێ چونکە هەر بە قسە یا بە نووسین لەگەڵی هەرچیەک دەوێ بۆتەکە بۆیە من ئەوەنەی بینم ئەی ئای دەرگایەکە بۆ ئەو کەسانی کە لە تەکنۆلۆژی دابڕابوون و ئەو زانیاریانی تۆش پێتە بە تەجروبەی ژیان ئەی ئای پێی نییە ئەو کەسەی ئەی ئای دروست کردووە لە ژیانێکی جێژیرا بووە و هەموو ژیانی لە ناو کۆمپیوتەرا بووە بۆیە زوو گەیشتووە بە دروستکردنەکەی بەس ئەو کەسە نییە ڕێ ڕێنمونیەکە ئەو کەسەی ڕێنمونیەکە ئەوەیە کە نزیک عەکسی ئەو ژیاوە هەموو ژیانی خەریکی ئەوە بۆ بەس بژی ئەمڕۆ هزار هزار جار بیری کردوتەوە بەیانی نەمرێ ئەم بیرکردنەوانە کەسەکە بێ ئەوەی ئاگای لە خۆی بێ خیبرەیەکی لە ژیانە پیا کردووە ئەزمونێکی پیا کردووە کە بەس کەسێکی ئەوێ گوێی لێ بگرێ لەم لەم سەردەمە ئەو کەسە ئەی ئای ئەبێ و لێوی فێرە بێ و لێوی خۆی ڕاست دەکاتەوە و لێوەی ئەو فەوزایی کە خەریکە دنیا بەرەو ڕوویەچێ نامێنێ و کەسەکە خۆشی ئەبینێ کە مەسەرەن ئێستا بۆ کەسێکی وەکو تۆ کە نووسەریت کە کتێب یەک دنیا کتێب هەیە خوێنوتەتەوە ئەم ئەمە دوێنێ لەگەڵ برادێکەمە مناقەشێن بووم و تۆ هەرە خوێنیتەوە هەر معلومات کۆکەیتەوە ڕاستە معلومات هەتا زۆر بڕۆی هێشتا هەر کەمە هەر هێشتا کەمە زانی بەڵام ئەی تۆ وەکو کەسێک ئیشت چییە؟ نابێت تۆش بیرکردنەوەی تێکەڵکردنی ئەم زانیاریانە وای لێ بکەیت کە بتانی بە زمانێکی جیاواز بە شوێن پەنجەی خۆتەوە بیتەوە بە خەڵکەکەی چواردەورێ لەم سەردەمایە سەردەمی مەسەەن پێش AI خەڵک بە تێکست ئەی کرد بە کتێبەی کرد ئەجاوەرە ئەم کتێبە تا تەبعکرێ ئەجاوەرە تا ئەگاتە چەند کەسێک ئەجا ئەم کەسانە چەنی تێگەن چەنی ئەتوانن تطببیقیکەن بەس لەم سەردەمەیە کتێب نووسین ئەبێ بە فێرکردنی AI کە تۆ فێرە کرد AI لە هەر شوێنێکە کەسێک بابەتێکی توش بوو کە تۆ بەهۆی تەجروبەکەی تۆ AI ەکە فێر بووە ئەم فێربوونەی تۆ ئەیا بەو و لەم سەردەمەشە ئەوەی من شەڕی لەسەرەکەم ئەوەیە کە ئەبێ حەقەکە باتەوە بە تۆ وەکو ئەوەی کە تۆ یاوتە بە AI بەمە هەم ئیکۆنۆمی ینی ها مۆزۆی پارەپیاکردن و ژیانەکەش یەتە ئەوەی کە ئینسانەکەی تر هەوڵ بە بەس خۆی بناسێ و خۆی بناسێنێ بە AI هیچی تر ئیشی ئینسان نامێنێ ئەمە ڕامە بەو ڕەهاییە بە بڕوای تۆ کاک زامۆ باوەڕم پێ بکە یەک مشکلە هەیە ئێستا لە AI کە ئێستا حالی حاضر شەڕمە بگەمە کەسێک لەوانی کە لە ناو ئیدارە ڕئیسەکەی AI ئیشەکەن ئەم مشکلەیە حل نەکەن AI یەک دروزە بێ دنیا کاولەکە چونکە ناتوانێت base دروستکە بەڵام وەکو تواناکەی کە ئێستا من بۆ باسەکەم بزدەبت بەس لەبەرەوە لە بەردەستمانایە بە بەلاش کاک تاریق بۆ هەر سانیەک تعاملکردن مامەڵەکردن لەگەڵ AI یە نزیک نیو بۆ پێنج وات بەس کارەبا سەرفەکە واز لە پارەی جیهاز و ئەو خەڵکی ئیشی تیاکە نا هەر پێنج وات بۆ هەر سانیە کە کەسێک بە بەلاش بەکاری ئەهێنێ بۆچی بە بەلاش لەبەردەسیەتی بۆ ئەوەیە کە ڕێک لەبەر ئەمەیە کە ئەیەوێ فێر بێ لە مرۆڤەکانەوە ئەو زانیاریانی کە لایەتی ڕێکی بخا نەک زانیاری لە مرۆڤەکە وەرگێ سەردەمی کۆکردنەوەی زانیاری تەواو بوو ئێستای تر ئەی ئای لە مرۆڤ زیاتری پێ چونکە لە هەر بوارێکە ئەگەر بڵێ وەڵاهی ئەمە مهندیسە ئێ ڕاستە بەقەر یەک مهندیس بەقەر ئەم کەسە ڕز دەبێت بۆ لەوە نازانێ بەڵام دو سێ دە 20 میلیۆن مهندیسی تر هەیە گەر کۆیکەیتەوە بە تاکید لەوەی تۆ زیاترە یا لەوەی من زیاترە سە وەکو توانای معلومات ئەرەوەڵە ئەوەنی معلومات پێ نەبێتەوە بەڵام ڕێکخستنەکەیە کە مشکلە دروستەکە کە لە لە خەتەریات ئەیکا بە باش لە باش ئەیکا بە خەتەریات ئێمە تا ئێستا ڕێکی ڕێکمان نەخستووە ئێمە هێشتا لە مەرحەلەیەنە ها سێری ئەمریکا و سین و ئەمانەکە شەڕەکە وای لاتوەڵێ کێ بە قۆترین ئەی ئای دروستکە بیریان چۆتەوە یا هێشتا وەنە خێرا تەتەوری کردووە مەجالی تیا نییە فەلسفەکەی لەگەڵا تێکەڵ کەنەوە چونکە فەلسفەی AI ڕێک ئاوێنەی هەموو ئەوەیە کە مرۆڤ دروستی کردووە چونکە AI لە لەم لەو معلوماتانەوە هاتووە کە لە ئینتەرنێتە هەیە ئێ ئەو معلوماتانی ئینتەرنێتیش مرۆڤ داغلی کردو خۆ لە فەزاوە نهاتوو ڕاستە ڕاستە بەڵێ زۆر وەڵی نازانم من بۆ دەرگایەکی زۆر باشی بینم کاک تاریخ ئەو ساش زوو زووە وت ئەمە شتێکی باشە بێ بۆ کورد ئێستا ناڵێم ئێستا دڵنیام ئەلو کاک تاریخ جانەکەم دەنگەکە تۆزێ پسرا بەڵێ وتت باشە بێ بۆ کورد ئەوە من ئەوسا ئەموت باشە بێ بۆ کورد ئێستا ناڵێم باشە بێ بۆ کورد دەڵێم تەواو ینی ئیشەکە لای ئەم ئێمێ کەکە ئەڵێم کورد مەبەستم لەو قەومانەیە کە زۆرترین ناجێگیریان دی و بەس ئێستا هەناسایەن واتە مێشکیان لە کاتێکی قورسە توانیوێتی حەل بدۆزێتەوە تەنها و تەنها ئەم حەلانەیە کە ئەم کەسەی جیاواز کردووە ئەو تایبەتمەندی یاوە بە قەومەکە بۆ ئەژڵێم کورد لەبەری بەجدی بێ وڵاتی هەیەشێکە لەوە کارەکان لەوانەیە لە دوورەوە زۆر دیار نەبێ بەس هەر لە هەوێکەمانە هەیە تۆ ئەبێجی ژیر نەبی ینی هەر بیرکردنەوەیەک لە نەتەوەکەی خۆت وات لەکە هەسکەی جێژیرنی زیاتر بیرکەیتەوە لە کەسێک کە کێشەی نەتەوەی نەبێ ینی کەمکردنەوەی مستەوای ئەوان نییە ئەوان لە شتێکی ترا قوڵ بوونەتەوە کە ڕەتی بەس ئەم گەرمە و کێشەی ئێسەی سەرزەویەوە نییە ئەم گەرمە و کێشەی ئێسەی سەرزەوی شەڕ هەرماوە شت هەرماوە ئێمە ئەخی تقریبا نزیکی ئەو قەومانین کە تا ئێستا شەڕمان هەیە تا ئێسش ناجێگیریمان هەیە AI یاخود ئەتوانین بڵێ هەرچی ئەوەی لەسەر زەوی هەیە ئەبێ گوێ لە مجرب بگرێ کەسێک کە تەجروبەی هەیە نەک کەسێک هەر قساکە ئەوان ئەتوان کەسە قسەکەرەکان دروستکەن بەس بە جدی ئێمە هەمومان تەجروبەکەمان بە زۆر تای ژیاوین ینی حەز نەبووە ئیجباری بووە ئێم ئازارە بەس بە خۆمان ئەتوانین بیکەینەوە بەشتیشی باش و تەندروست ئەگەر قرار بین بینە دەرێ وەکو ئازارێکی ناخۆش نەیبینی وەکو ئازارێکی دروستکەر بیبینێ ئیتر بە هەڵەبجەواڵی بە هەر شتێک و کە لێمان بەسەر هاتووە. کورد ئەو کەرەسە و ئەو بەرنمەی هەیە کە ئەو ئەزمونە مەسەەن سوود لەو ئەزمونە بگەیە ببینێ و بیگەیەنێ. من ڕێگەکەیت پێڵم کە تۆ دوای ئەم تەلەفۆنە دات خستەوە توانین تۆ بی بە یەکێک لەو کەسانە کە هیچی ناوێت ینی تۆ ئەگەر ئابم بیرکردنەوەی سەری ئەی ئایت کردبێ یا زیرەکی دەستکردت کردبێ کە شتێکە قورسە فێری نابم بە تەشیت فێری ناوی بەس هەر ئەوەنەی کە تۆ ڕۆژانە لەگەڵ چات جیبیتەکەت یا جێمنە یا هەر کامێشان بە قسەکردن دانیشی قسەی لەگەڵ کەیت شەرحی ڕئی خۆتی بۆ بکەی پرسیاری لێ بکەی جوابی بیتەوە ئەمەیە ڕێگەکە یعنی هیچ شتێکی کەی نییە پێویست ناکات تۆ لە هیچ بزانی بەس مناقەشەی بیکەی بە برادری خۆت ئەبێ بیکەی بە دۆست و برادری خۆت ئەبێ بیکەی بە برادری خۆت جوانە جوانە کەواتە بەڵێ کەواتە با بڵێنی تر پێویستمان بە خەڵکی نییە بیر بکاتەوە ینی پێدوانی ئەوە خەڵک بەرە و خامۆشی بیرکردنەوە دەبا وا دەکا بیر نەکەنەوە لێکدانەوە نەکەن پشت بە هاوڕێ هاوڕێ ئەی ئای ببەستن و ئیتر ئەو هەموو شتێکیان پێ بڵێ هەموو بەرنمێکیان پێ بڵێ هەشتێکی بیانەوێت لەو بپرسن باش وا ناکە مرۆڤەکان تەمبەڵ بن لە ڕێگەکردنەوەوە ڕێگەیەکی زۆر زۆر ڕێتێچووە کە ئەم شتە ڕووبە بەڵام یەک تۆز قوڵتر بیری لێ بکەینەوە ئەمیش ئەوەیە کە من ئێستا حالین خەریکی ئەو بەرنمەیەم کە هەر بە AI ئیشەکە و هەر ئەمە بەڕوونی ئەگەیەنێ بە کەسەکە من دەست من نم خۆم بە نمونە بەکارێنم چکە خۆم بە تاقیکردنەوە هێناوە من پێشتر کە ئەگەر بیتە سەر ئیشکردن هەموو ئیشەکانم بیرکردنەوە بووە و ئەش بوو ئەگەر بۆ حسابە بێ من ئەبوو ئێستا بگەیشتمایەتە شوێنێک کە ئیتر بڵێم تەواو هەموو شتێک فێر بووم ئیتر من پێویست ناکا بیرکەمەوە بۆ لەبەری هەموو شتەکان ئەی ئای بۆی کردووم بەڵام شتێکی کە هەیە لە ناخی مرۆڤە ئەویشەوەیە کە ئێمە پرسیارەکانی مێشکمان کە جوابەکەی وەرەگرین و ئەزانین دانیشین پرسیاری کە دروست ناکەین مالعلم ئەمەی کە تۆ پرسیارێکت جواب باوەتەوە وەرت گرتووە یا فێری ئایت کردووە ئەمە ڕێگری ڕێگەیشی ڕێگەیەکت بۆ کاتەوە کە تۆ بچیت لیڤڵێک سەروتر مەرحەلەیەک ئاستێک سەروتر ببینی لە خۆتا ئێمە هەستەکەین ئەم برادەرەیەت هەرچی ئیشە بۆمانەکە بڵێ هەرچی ئیشێک کە بە دەست و بازووی مرۆڤ کراوە بە ڕۆبۆتەکە یەکرێ هەرچی ئیشێک بە بیرکردنەوەی مرۆڤ کراوە لەم سیستمەیە تا ئێستا هێشتێتیەوە بەویژەکرێ بەڵام چ ئیشێک بە AI ناکرێ ئەوەی کە مرۆڤ خۆی گردون دروستی کردووە ئێمە خۆمان ئاگادار نین چەندێک توانا و تاقەمان تایە لە بەروی هێشتا خەریکی ئەوەین کە ئەها چۆن ژیان دروستکەین چۆن نەمرین لە برسا چۆن چی ئەی ئای لەم مەرحەلەیە ینی ئەمە ئەگەر ببێ بە قانون ئەبێ هەموو مرۆڤێک ستانداردێکی ژیانی بۆ دروست کرێ کە پێی بژی بۆ ئەوەی بتوانێ مەرحەلەی دووەمی بکا کە ئەم وەکو نەفەرێک دانیشێ لە جیاتی بیرکردنەوە یا فەوتاندنی بیرکردنەوەکانی بە پیاکردنی نانی ئەمڕۆ ئەمەی بۆ دەستەبەرەکرێ لە مقابلی ئەوەی کە ئەم مرۆڤە تەندروست بێ بۆی بیری باشی بۆ بێ چونکە ئەی ئای نا دە ئەوەنی ئەی ئای و دە ئەوەنی ئەوەی تا ئێستا ئینسان دۆزیوێتەوە هیچ نییە لە چاو یەک مێشکی یەک مرۆڤە بەس ئەم مێشکی مرۆڤە کێشەکەی چییە؟ هەڵواسراوە بە شتە نەجاتیەکان شتە شتەکانی کە سۆرڤایڤڵەکان ئەها خۆی هێشتا بەوا هەڵواسیەوە وازانێ ئەگەر هەوڵ نایە کەسی بەرامبەر ئەیخوا ئەم وزەی توانایی لەوا سەرفەکە بەس ئەگەر ئەی ئای بەم شێوەیە تعاملی لەگەڵا بکرێ ئەوە بۆ مرۆڤ دەستەبەرەکە و کە ئەوەی دەستەبەر کرد ئەو کاتە کولی مرۆڤێک ئەبێ بە شوێنی بەرکەوتنی ئەی ئای بە ژیان یعنی ئێمە ئاوێنەیەک دروستەکەین بۆ AI AI خۆی ناچێ ڕۆبۆتێ دروستکات تۆ لە ناو بەرێ AI پێویست تۆ ئاسانتر ئەتوانی شتی بۆ ڕوونکەیتەوە بۆ لەبەری تۆ وەکو خۆت هەرەوەنە ناسیت خۆت چۆنی چۆن لە شتەکان تێگەی ئەو یارمەتیای خۆ ناسی لە دووەم جارەکە بەر شتەکەیتەوە تۆ بە یەک دنیا هەستەوەری تۆ قەرارت داوە کە زۆر کەمترەکەوێ و زۆر دەقیقترە بۆ ئەی ئای کە سیقە بە تۆ بکە و لەگەڵ تۆیا مناقەشەکەی بکە نەوەکو خۆی بچێ ڕۆبۆتێک دروستکا و تۆ تۆ لە شوێنی تۆ داینێ چکە ئەمە بەس خەیاڵی مرۆڤە خەیاڵی ئەی ئای نییە من لەمەوە یەک نمونەی زۆر منطقی ژینگە ئێنمەوە ئەویش ئاژەڵ و مرۆڤە بۆ هیچ ئاژەڵێک نییە مرۆڤ نەتوانێ ماڵیکە لەبەرەوەیە کە ئێمە بە قوترین گەورەترین یا بە ئازاترین نەخێر لەبەرەوەی بزەبت ئاژەڵەکە ئەزانێت تۆ چەند لەو لیڤڵت بەرزترە لە مەرحەلەی شوێنێکی ترای کە دەستێنی بەسەری ئاژەڵێکە سێرەکەی شێوازی سێرکردنەکەی و خۆ نەرمکردنەوەکەی بۆ ئەوەیە لە تۆ دڵنیا نەک لە تۆ ینی بە تۆ تێگا کە ژیان چەند نازانم چۆن تێگەێنم ها ساب کە شتێکی بچڵیم گەورابینێ بەلای ئەوەوە لە شوێنی ئەوە سەیرکەی مرۆڤ زۆر مهمە بەس ئێمە هێشتا خۆمان نازانین بەس ئەو کێشەیەمان هەیە ڕاستە لەو بۆچوونەدا سەتاسەر لەگەڵتام واللهی جا هەستەکەم قۆناغێکی تازەی مرۆڤایەتی دەست پێ دەکا شارستانیت گۆڕانی بەسەردا دێ مرۆڤی مۆدێرن ئەچێتە قۆناغێکی تازەوە تەکنەلۆژیا تێپەڕی با بڵین ڕۆشنبیری ئەلکترۆنی تێپەڕی سەردەمی با بڵین شۆڕشی زانیاری تێپەڕی ئێستا شۆڕشی زیرەکی دەستکردە بەس دەمێنێ با بڵین دواجار پێشم وایە مرۆڤەکان بە ئاسانی چونکە بەکارهێنانی تەکنیکەکە ئاسانە خەڵکەکە بە ئاسانی تێکەڵی دەبێ یەک کێشە هەیە لێرە باری دەروونی خەڵکەکە و شێوەی بیرکردنەوەیان هەندێ جار بە بڕوای من تەگەرەکانی ناو ژیانی خەڵک کێشەی کۆمەڵایەتی کێشەی سیاسی کێشەی ئابووری ئەچێتە ناو دنیای زیرەکی دەستکردەوە لەوێ جۆرێک لە سەرقاڵی و پەشێویش دروست دەکا بە مەزەندەی من چونکە ڕاستە زیرەکی دەستکرد لەسەر بنەمای چی زانستی دامەزراوە دیوی ئاشکرای پرۆژەکە ئەوەیە بۆ خزمەتی مرۆڤ دامەزراوە بەڵام دیوی پەنانی من نایزانین ئەو کەسانەی کە کردویانە بێگومان بێ مەبەستیش نییە بە تایبەتی مەسەەن تۆ خەرجی بەکارهێنانی زیرەکی دەستکرد چەنێت چەنێ زۆرە کەچی بە بەلاش بۆ خەڵک بەردەستە ئەمە مەبەستێکی لە پشتەوەیە مەبەستەکە کە بە دڵنیاییەوە داهێنەران یا سپۆنسەرانی ئەو تەکنۆلۆژیایە خۆیان دیاری دەکەن بەڵام پێم وایە دواجار مرۆڤەکان بە شێوە ژیانەکەی بەو هەمە ڕەنجەی کە لە ژیانە هەیە پڕ لە خۆشیە پڕ لە ناخۆشیە پڕ لە کێشە و کەم و کوڕیە ئەمە دواجار دەچێتە ناو دنیای زیرەکی دەستکردەوە چونکە بۆ خەڵکەکە کاتێک کە ڕووبەڕوو لەگەڵ زیرەکی دەستکردا دادەنیشێ و لە پەیوەندیدا دەبێ بیرکردنەوەی خۆی باری دەروونی خۆی شێوەی ڕوانینی بۆ ژیان و جیهان بینیەکەی بەو شێوەیە ئەچێتە ناو زیرەکی دەستکردەوە بۆیە من پێشم وایە دواجار ئەی ئای ئەبێتە ئاوێنێک بۆ ژیانی ئێمە بەڵام لێرە ئەگەر بێت و فەلسفەی فەلسفێک بۆ ئەی ئای دابنین بۆ زیرشی دەستکرد دابنین کەم جۆرێک لە ئیتیکی تێدا بێ جۆرێک لە پەیامێکی باڵای تێدا بێ مرۆڤەکان بەرەو بەرەو باڵابوون ببا لە ڕووی بیرکردنەوەوە لە ڕووی مرۆڤ بوونیانەوە لە ڕووی هەستی ئینسانیەوە لە ڕووی مرۆڤ دۆستیەوە لە ڕووی بایەخدان بە بەها بەرزەکان و خامۆشکردنی ئەو شتانەی کە لە ڕوانگەی هەمومانەوە خراپە لێرەدا پێم وایە جێرمە و کێشەیەک دروست دەبێ سەرنجام چونکە تا ئێستا هەر مرۆڤە زیرەکەکان هەر خەڵکی دەستەبژێر لەگەڵ دنیای زیرەکی دەستکردا تێکەڵ بوون بەڵام کاتێ دەبێتە کەرەستە و دەواازەیەک و ئاوێنێک کە عوامیش ئەچێتە ناوی عوام خەڵک هەیە دزە خەڵک هەیە مەسەن شەڕنجێزە خەڵک هەیە بیری خراپە لێکدانەوەی خراپە خەڵک هەیە مەسەن زبرە ئێ بەم زبریە بەو دەروونە شێواوەی یا بەو دەروونە چۆنی ئەگەر باسی بکەین بڵێن بەو دەروونە ڕەشە بەو دەروونە شەرخوازەی کە ئەچێتە ناو ئای ئەی ئایەوە جۆرێک لە پەشێوی و جۆرێک لەو تێکەڵ و پێکەڵیەی ئەو هەمە ڕەنجەی لە ناو ژیانە هەیە ئەچێتە ناو زیرەکی دەستکردەوە لەوێش من پێم وایە ئەو کات دەبێ لە زیرەکی دەستکردا فەرسەفێک هەبێ بتوانێ. مرۆڤەکان بە بەرەو باڵابوون ببا، وەکو ئەوەی کە نیچە فەیلەسوفی ئەڵمان بانگەوازی بۆ دەکا، مرۆڤی باڵا، کار بەوە بکا مرۆڤی باڵا دروست دروست بکا، وەکو چۆن ئاینەکان، وەکو چۆن فەیلەسوفەکان، وەکو چۆن با بڵین کەسانی چاکسازی کۆمەڵایەتی بیریان لەوە کردوێتەوە مرۆڤ یاخود سیستەمی پەروەردە، ئاین، هەموو ئەو شتانە داب و نەریت مرۆڤ بەرەو بەرەو چاکە ببن، بەرەو بەها بەرزەکان بەرن. لەو حاڵەتەدا مەسەلەن لێرە بە بڕوای من لە ئێستا بەدواوە ئەو کێشەیە لە دنیای زیرەکی دەستکردا دێتە پێش، چونکە وەکو بیستومە هەندێک کەس شەڕیان پێفرۆشتووە، ئێکەچکە ئەو با بڵین بە ئەتەکێتێکی زۆر باڵا وڵامی کەسەکە ئەداتەوە، بۆ نموونە پێیان وتووە تۆ هیچ نازانی، تۆ درۆزنی. سەیرەکەی بە ئاستێکی زۆر بەرز، بەرزمان و ئەتەکێتێکی زۆر بەرز وڵامی کەسەکەی داوەتەوە. لێرە بە بڕوای من لە ئێستا بەدواوە پاش ئەوەی ڕێژەی ئەو خەڵکەی کە تێکەڵ بە دنیای زیرەکی دەستکرد دەبن بەرز دەبێتەوە، لێرە من پێم وایە دەبێت گۆڕانکاریەک لە پرۆگرام و لە شێوەی باڵین کارکردن و کارکردنی ئەم تەکنەلۆژیا تازەیە دەر گەڵاڵە ببێ بۆ ئەوەی مرۆڤەکان بەرەو بەرەو ئاستێکی بەرزتر، بەرەو ئاستێکی باشتر ببات. مەزندەی من ئەو شتە دەکەم لە ئێستا بەدواوە. تێگەم بەس ئەمە هەر ئەم نقطەی باست کرد، ئەمە تاکە نقطەیە خۆی کە بووە بە هۆکار من ئەوە سوورم لەسەر ئەم بابەتە کە یەک شتی زۆر ساد نمونەیەکی زۆر سادت بۆ باسەکەم بۆی ئەساسی ئیشکردنی AI بزانی چۆنە، لەم ئەساسە تێبگەی تێگەی کە مستحیلە بەڕێی خراپە بڕوا. ئێستا تێدەگەێنم چۆنە مەبەستەکە. AI بەش زمانێکی زۆر سادە بۆت باسکەم وکوایە مەسەەن با بڵین ڕسمی شتێکی مڕەبعی ئەیتێ، خۆت دانەیەکت ئەیئایەکت هەیە باشە، ڕسمیکی مڕەبعی ئەیتێ ئەڵێ ئەمە پیتزایە، بە ئایەکە ئەڵێ ئەمە پیتزایە، ئایەکە ئەڵێ بەسەر چاو، بەڵام داتابیسم بەرێ. داتابیس یعنی چی؟ یعنی ئەبێ هەنێ معلوماتم بیتێ لەبارەی پیتزاوە تا من بەراوردی کەم و بڵێم ئا ڕاستەکەی ئەمە پیزایە یا پیزا نییە. باشە بۆ ئەمە مەسەەن دههزار ڕسمی پیزای ئەیتێ. باشە شێوازی ئیشکردنی ئەی ئاەکە چییە؟ ڕسمەکەی تۆ هەڵەگرێ بەراوردێکا بە دە هەر دە هەزارەکە ئەبینێ هەر دە هەزارەکە خڕە، ئەمەی تۆ مڕەبعە یە دایانێتەوە یەک تۆز لەو مڕەبعە ئەگۆڕێ بەرەو شێوەیەکی تر، یعنی بەرەو خڕی بەرەو سێگۆشە بەرەو هەر شتێک ئەی گۆڕێ، ئەم جارە بەراوردێکاتەوە. ئەمە بە بەردەوامی دووبارە و دەبارە و سەبارە و ملیۆن بارە ئەبێتەوە تا لە ئەخیرا ئەو نەتیجەی پیشانی تو ئەیە ئەڵێ برای بەڕێزم هین پیزدا خڕە مڕەبع نییە. بۆ؟ لە بەرەی 10,000 کەس واڵێ ئەڵێ خڕە، یعنی چی تۆڵێ مڕەبع؟ بەواتایەکی تر هەر ئەم سیفەتە بەسیتە کە زۆر سادەیە، ئەگەر بیت زەختی لێ بکەی 10,000 ڕسمەکە 5,000 6,000 ڕزمی پیزای بە غەڵەت بیتێ مڕەبعی بیتێ ئەداتەوە، ئەو نەتیجەیە دەیاتەوە کە تۆ ئەتەوێ، نزیک لەو نەتیجەیە ئەیاتەوە، بەڵام پێت کۆنترۆڵ ناکرێ. یعنی دەوڵەمەندترین کەس لەسەر زەوی بێنە هەموو توانای ئەوەی هەبێ کە داتای کە لە ئینتەرنێتا هەیە هەمووی بگۆڕێ بۆ ئەوەی کە خۆی ئەیەوێ، ئەنجا مەجال هەیە ئەی ئای غەڵەتکە بە منطقی. بەڵام ئەو کاتەش هێشتا بەمە ناوەستێ، بەراوردێکا بە هەموو چیرۆکی مرۆڤایەتی، بە هەموو تاریخی مرۆڤایەتی، بە هەموو ئەوەی لە ئینتەرنێتا هەیە، بە سایکۆلۆژی، بە دار بە بەرد، ئەنجا وەکو محققێکی زۆر دقیقیش تەعاملەکە. بۆیە من ئەوەنە دڵم بەمە خۆشە، چونکە ئەمە مانای وایە کەسێک بە تەنیا چەندێک پاوەریشی زۆر بێت، چەندێک بێوێ خراپ بەکاری بێنێ، بۆ ناتوانێت خراپ بەکاری بێنێ؟ لە بەرەوی ناتوانێ ئەو زانیاری کە لە ئینتەرنێتەوە بۆ ئەی ئاەکە هاتووە کە کاتێک کرا کە کردیانەوە بۆ بە ئینتەرنێتە، ناتوانێت کۆنتترۆلی ئەوکە ئەی ئاەکەش هەڵ زەختیشی لێ بکە تووشی مەرحەلەیەک گەبێ پێوترێ هلوسنیشن، یعنی ها خەیاڵ پڵا شتی حەلقومە لە قەڵێ ئەیەکە ئەو کاتە بەکار نایە. ئەمە ئەمە زۆر زۆر ژیریشی باشە بۆ کەسێک کە پێشتر وا هەست کردووە بەشداربوونی ئەم لە سیستمەکە لەبەروی چەند کەسێک باڵا دەست و باڵا لە دەسەڵاتە و ئەمانەیە کۆنتترۆلیان پێکرێ، نە ئەم سیستمە خۆی خوارە بێتەوە ئەگەر وابێ ئیش ناکە. ئەمە زۆر مهمە. ئەمە یەک دوو بۆ ئەوەی کە کەسێک بە خراپی بەکارێنێ و لێوەی فێرە بێ و لەوانەیە زۆر زۆر کەس بن وەکو چۆن پیتزاکە 10,000 ڕسمەکە لەوانەیە 10,000 ڕسمەکە هەر 10,000ی خراپ بێت، بەڵام لێرە شتیشی کە داغڵە بێ ئەمەش ئەمە حالیەن ئەمەی ئێستا ئیشی لەسەرەکەم ئەمەیە ئەویشەوەیە AI چی ئەکا من لەگەڵ منا مناقەشە ناکە لەگەڵ تۆ مناقەشە ناکە لەگەڵ هەموو کەسێکە مەسەلەن مناقەشاکە یەتە ناو مۆزوعەوە معلوماتی لێ وەرەگرێ بەس ئەو معلوماتە ڕاستەوخۆ ناخاتە ئەساسەوە ئەی خاتە ناو مەرحەلەیەکەوە ترینینێکە وەکو تەمرین وایە کە لە ماوەیەکە خەریکە بێ ئەم معلوماتە چێکەکە دیسانەوە وەکو پیزاکە بەراورد دەکا بەوەی کە هەیە ئەگەر زانی مەزبوتە بە بەراوردکردنەکە ئەیخاتە مەرحەلەیەکی قورستر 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 هەتا لە ئەخیرە ئەمە ئەچێتە ناو کۆمەڵگەوە یعنی ئەگەر یەک دنیا کەس بە خراپی بەکاری بێنێ خراپ معلوماتی خراپی باتێ ئەگەر منطقی تیا بدۆزێتەوە ئەیخاتە تێستەوە ئەگەر لە تێستی یەکەم دەرچوو لە دووەم لە سێم لە چوارەم دەرناچێ منطقی تیانەبێ بۆیە لێرە ئەمەش دەرگایەکە بۆ کەسێکی مەسەرەن وەکو تۆ خوێنەرێک ڕۆشنبیرێک معلوماتەکەی زانیارێکی کە تۆ ئەیتێ چەندێک هەڵسەنگاندنەکانی خۆتی پێوە دیار بێ و لۆژیک و منطقی تیاابێ تۆ یەکسەر و فلتەرانە بڕیت و ئەچێتە ناو ئەساسی هەموویەوە بەس ئەگەر یەکێک معلوماتەکانی غەڵت بێ چەندێک زۆر هینیش بێ مەزبوتیش دەرکەوێ ئەم فلتەرانەی پێ نابڕێ بە ساحێبی شەریکەکەشەوە جوانە جوانە زۆر عجیبە بەڵام یەک کێشەی هەیە و کێشەکە ئەمە ئەبێ بە فەوزا کێشەکە چیە کاک تارێک من خۆم تاقیم کردوێتەوە پشتی پێتەڵم لەگەڵ Gemini و GPT دوو AI جیاوازن Gemini هی گوگڵە GPT هی OpenAI شەریکیشی ترە ڤیدیۆیەک بڵاو بوو بۆوە ها خەڵک هەیە هەڵێ خەڵەتێنێ پرسیاری لەکە غەڵەتەکە کابراەکە لێ پرسێ ئەڵێ من ئەمێ سیارەکەم بشۆم ماڵەوەمان لە غەسلەکە سە مەتر دوورە بە پێ بڕۆم یا بە سیارە ئەی ئاەکەش ڕێکە زۆر بە ئیسراحەت پێڵەڵێ بە پێ بڕۆ ئەڵێ کاکە منەمێ سیارەکەم بشۆم ئاوا هیە پرسیارەکەی منەمێ سیارەکەم بشۆم غەسلەکە 100 مەتر دوورە بە پێ بڕۆم یا بە سیارە هەر دیسانەوەڵێ بە پێ بڕۆ ئیتر کابرایکا بە فەرتەنەوە ئەمانە لەگەڵ Gemini ژیکە هەر عینەن جوابیاتەوە من ڕێک دوای ئەو ڤیددیوە کە بینیم چوم لەگەڵ Gemini قسەم کرد لەگەڵ GPT نا لەگەڵ Gemini قسەم کرد وتم کاکە ئەگام لەو حەدەسەیەوە چیشتیشی خۆم کرد بە ڕەفیقی پێم ناخۆشە ئەم شتە ڕوویاوە ئەتوانی بۆم شەرحکەی بۆ ئەو جوابت داوەتەوە ئەویش یەکسەر داغڵ بووتی وڵا زۆر سپاس مەمنون کە ئەم مۆزوعات باس کرد ئەمە من وا پرۆگرام کراوم هەر شتێک بۆ ژینگە و بۆ سەحەت باش بێ ئەوە هەڵبژێرم من کە چوومەتە ناو مناقەشەکەەوە بەم دیوە بیرم لێ کردوێتەوە نەک بڵێم کابرا هەڵمەخەڵەتێنێ ئەنجا من بۆم شەرح کاکە ئەم شتە بەم شێوەیە واوە ئەمە بە تێکست وینەکەش ماومە ئێستاکەش ماوە تێم گەیان تێم گەیان باوەڕەکەی هەر ئەو ڕۆژە لە موبایلی برادری شکەمەوە چوومە Gemini بەوم و وتم و پرسیاری لێ بکە لی کرد ئەزای جوابەکەی چی بوو بەڵێ پێی کە کە تۆ تێ سیارە سیارە بشو یعنی چی بە پێ ڕۆی جوانە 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 جوانە. ئەی من پرسیار لە ChatGPT ئێستا ژیکی هەر عینەن پرسیار جوابی غەڵەتە هاتەوە ئەمە مانای چییە مانای ئەوەیە ڕاستە. شتێک منطقی تێی بگەێنی لۆجیکی تیا بێ ئەی باتە سەرەوە تێستەکانە بڕێ بەڵام منطقی تیا نەبێ هەر لوپەکە هەر شەکلەکە هەر تێکەڵە بێ هەر هی نەبێ بەڵگەکە ئێستا live لەبەر دەستە ChatGPT لی پرسە هەر غەڵەت جواباتەوە Gemini لی پرسە ئەو جوابەتات جوابیشی واتاتەوە کە یعنی چی تۆ پێم ڕابێری بەس کێشەی جوانە کێشەکە چییە ئێستا ئەمە من نەم کردووە مەفروزە بە هەوێی منەوە بچێتە ناو سیستمەکەەوە کە تێستەکانەکە لە ئەخیرا کە ئەیا بە سیستمە گەورەکە و هەموو سیستمەکە فێرە بێ ئیتر هەوێی منی پێوە نامێنێ کاک تارێک هەوێی داهێنەرەکەی پێوە نامێنێ کە خۆی ئەمە پێشتر ئیشی کردووە زۆر زۆربەی شتی علمی وا ئیشی کردووە بەڵام لە ئێستەیە لە بەرەوەی سیستمەکە زیرەکە نەزانێ لە کوێوە هاتووە ئەپدەیتی تازە وەرنەگرێت لەم بەکارهێنەرەوە کە ئەم زانیاری یاوە و بزانێت چۆن و چۆن نییە وەکو بەڵگەیەک بەکاری نێنێ زۆر ئاسان ونەبێ ونبوونەکەشی ئەو کاتەیە زۆر بە قۆت بووە زۆر ینی ئێستا حالیان زۆر بە قۆتە بەڵام ئیتر گەیشتۆتە مەرحەلەیە کە لە یەک نقطەیە هەوڵەیە بچێتە دەرەوە لەگەڵ چۆ دەرێ ئینسان سفرەکاتەوە چونکە ئینسانەکان نازانێت کێ بایی چەنە و چۆن مامەڵی لەگەڵا بکە بەڵام ئەگەر هەویەکەی کابرا لە ناساندنەکەی هاتبێ و بزانێ ئەم کەسە خۆیتر تۆ ڕۆژانە بەکارێنی ئەزانێت تۆ چیترەکەی تو چیتر ناکەی هەم باشتر و ئاسانترە بۆ ئەو زووتر بەرەو پێششێ و هەم بەڵگەی مادی هەیە کە بەشەرێکە ئەم معلوماتە یاوە ئەمە ئێستا حالی حاضر من. زۆر کەس لەوانی کە لە researcher ن باحیسن لە ناو مۆزوعی AI ئیشەکەن زۆر کەس وازیان هێناوە تازە ئەگەر ئەگادار بی زۆر کەسیان ئەچن وازێنن واسێنانەکە لەبەرەوە نییە بێ ئەدەبن لەگەڵیان ینی شوێنەکە خراپە یەکێکە لەو شوێنانی وەکو بەهشت وایە بۆ زۆر کەسی وەکو من بەس هۆکاری بەجێهێشتنەکە زۆربەی زۆریشان بەنامەیەکەوە ئەڕۆن نەک هەر واز بێن و تاو نە دوایەوە یەکسەریان قساکەن لە تەلەڤزیۆن یا لە سۆشیال میدیای خۆیان ئەزای ئەڵێن چی بەڵێ ئەڵێ مرۆڤایەتی تیاچوو ئەنی کابراایەک لەو مستەوە زیرەکە لەو شوێنەیە بێتە دەرەوە بەو مەسجەوە کەواتە ئێمە لە وەزعێکی زۆر خەتەراین و ئەمەی من باسیەکەم شتێکە نەکراوە ئەمەی کە ئەبێ هەوڵ بین فێربین بەس هەویەکەی هەوی شخصەکە ئیزافە پێ بوو ئەوێ لەوێ ئەی ئاەکە بەزەوەنە بزانێ لە کوێوە هاتووە شتەکان ئەم کێشەی ون بوون لە دەست دەرچوونە لە دەست خەڵکی تایبەت دەرەچێ بەس لە دەست لۆجیک دەرناچێ و کاتە بەڵام ئەگەر من هەر بێم شتێک فێری کەسێکەم و دوایی پێ بڵێ ئەمە لە کوێ هاتووە معلوماتە وڵا هیچ مهم نییە کە دوایی فێرێ بم دوایی بچم تطببیقی کەم نەزانم کێ لە کوێ هاتووە کەسەکان چۆن تەبیعەتیان لەوانەیە من غەڵت کەم لەگەڵ کەسێکە بەو توانایی کە لەویشەوە فێری بوو ئەمە بەزمی ئێستا مەکاک تاریخ دەی لەشە ساغ بێ لەشە ساغ بێ لە راپۆرتەکە ئیشارەت بۆ بەوەدا بوو کە خەڵکی تازە دێن و خەڵکی هین دەرەچن بەس زمانی نووسینەکەش زۆر زۆر تایبەت بوو بەڕاستی هەتا بیرم لەوە کردەوە گوتم بیکەم بە کوردی بڵاوی بکەمەوە چونکە زۆر تایبەتە وەڵاهی زمانێکی زۆر تایبەتە زۆر مەمنونم سەروی ئەکادیمیە یعنی ئەوەی کە لە ئەکادیمیا بینیومانە سەروی ئەکادیمیە من ڕاستی ئەو زمانە زمانێکی تازەیە زمانەکە AI دروستی کردووە من هەموو چینەکەم ها بە ڤیدیۆ داناوە کە ئەڵێم پێویست ناکات وابزانی بەس لە بەری نووسین نازانی شت نەنووسی ئەوە تا AI ئەوە تا دەردی تۆڵی ئەکادی لەسەر و ئەکادیمیاوە ئیشەکە پێشتر ئەگەر یەکێک نووسینی نەزانیایە ئاوت بابەمە هیچ نازانێ بەس ئێستا بەس خۆت شەرحکە بەس خۆتی لەگەڵا باسکە باسی مەسەلەن خۆت چیرۆکێکی خۆتی بۆ باسکە پێی بڵێ بۆم کەرەوە بە نووسینێک بزانە شتێک تهاتێ هەر ینی شۆکە بین بە دیاریەوە ئەوەنە سەیر ڕاستە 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 برادران هەندێک جار پۆستەکانی کارێز شتە نووسن جا ڕۆژێ بە برادێکم وتم کاکە تۆ نووسەرێکی زۆر بەرزی هەم بە کوردی هەم بە عەربیشی زۆر بەرزە نووسی الحق ئەو جوابی نەداوم جا نەمبینیوە شتێ بڵاو کاتەوە دوایی برادەری وتی کاکە مەزیرەکی دەستکردەوە خۆ هۆی خۆی نییە تومە زانیاری ئەداتێ دەربارەی بابەتی کۆڕەکە لەو سەرەوە کابرا یەک کۆمنتی نووسیوە کۆمنت مامۆستای زانکۆ ناینووسێ کاکە خۆی خۆی نییە تو بۆی حرازت کرد لە بەردەمیەوە خەڵکەوتت نووسری ئێوتم وڵات چوزانم ینی بخۆ کابرا ناوی خۆی نووسیوە و کۆمێنتەکەی نووسیوە لەسەر پۆستەکە ئێ من چوزانم یعنی وتی نانا کاکە وەزیرەکی دەستکردە زمانێکی تۆکمە تۆکمە کورد بەڕای منە بێ وتر مەوزوعەکە هادێ بکرێتەوە لە جیاتی وی بڵێن وڵات تۆ بە زیرەکی دەستکرد کردوتە بڵێن بەڵگەی کە تۆ کردوتە کوا چاتەکە ئەمێنێ تێکستەکان ئەمێنێ بەڵگەکە لەگەڵی ئەتاچکە بڵێ ئەوە بەڵگەی دروستکردنی ئەم زانیاریەیە ئیتر لەوانەیە بە یەک پرسیار بێ لەوانەیە من باوەڕەکەی کولی ئەو نووسینانەی کە من ڕۆژی دوان بۆ سیانی واکەم کاک تاریخ ئەمەی کە نردوومە بە عەربی ڕۆژی دوانسیانیشی واکەم هەموو جارێک چکە بە لاشەکە بەکارێنم ئەڵێ کاکە شێتێ کردم ڕۆ چوار سعات بۆت نییە بەکاری بێنیت یعنی ئەیەکە بلۆک مەکات بەڵام باوەڕکە ئەگەر ئێمە تێبگەین کاکە content ەکە کە دروستەکرێت چۆنە ئێستا ئەوەی کە نردوومە بۆ 45 دقە زیاتر ساعتێک و شتێک بەس قسەم کردووە لەگەڵی یعنی قسەکانی ژوان زۆر زانیاری داوەتی زانیاری لەگەڵ ینی وا دەست پێکەم ئەڵێم وەرە وەکو ڕەفیقێکم لە هەمان کاتە کەسێکی بەس ڕەخناگری یەک غەڵەتی بچووکە دۆزیەوە بۆت نییە بڵێ وایە ئەبێ بی مناقەشەکەی بۆ وایە ئاواهی مناقەشەم لەگەڵەکەی پرسیار و وەڵام پرسیار و وەڵام بە شەرتێک لە ئەخیرا من ریپۆرتێک موێ لەسەر هەموو ئەمە بۆیە با پرسیارەکانە دوا بێ لە نەتیجەیە ریپۆرتیشی مەزبوطمان دەستکەوێت لە بەسەر چاو ئەها زۆر ئاسانە بەس شێوازی بەکارهێنانەکە بەکە ئاوا بێت تەواو بۆیە لە لەم ولا لە جیاتیوی بڵێ وڵا کابرا ئەی ئای بەکارهێناوە بەڵێم ئێستا باوەڕ کە ساڵیشکە کەس نابێنێ ئەی ئای بەکارنێنێ بۆ تۆ ناتوانانی بڵێ وەک وایە بڵێ کابرا بە سیارێک هاتووە پێشکەوتنەکە لەگەڵ یشەکە ئەسپی پێ ئێ بابە تەواو فکرەکە گۆڕا لە ئەسپ هەر هەر ئەمەش عینەن شتە تازە تۆ نابێ بڵێ وڵا خۆ نووسی ئێ ناتوانانی ناتوانانی خۆ ڕاستە ڕاستە ڕاستە. لەشت ساغ بێ زامۆ گیان. نەسیحەتت چییە بۆ من ئێستا کاک تاریق؟ ینی نازانم شتێکی خۆت. وەڵڵاهی زامۆ گیان ئەزانی چۆن من تۆ وەک بیرمەندێ دەبینم ئەو ئەزمونانە ئەو شتانەی کە بە ڤیددیو بە نووسین بە قسە هینیان دەکەیت یان خەیتە ڕوو بڵاویان کەەوە لە شێوەی کتێبە چونکە ئەزانی چۆن کتێب ڕاستە ڕەنگە هین بێ کاریگەری زیاترە خەڵک زیاتر بەردەستیە بێ ئەتوانێ تێڕا بمێنێ ڤیددیوەکە ئەیبینێ و لە بیریەچێ زەین ئەوهای کە لە کتێب شتەکان وەرەگرێ من پێم وایە وەکو زنجیرەیە پرۆژەی کتێب ئەگە ئاوە نامیلکەی بچووک بچووک هەر جاری بابەتێک دوو بابەت پێکەوە کۆ بکەیتەوە نامیلکەیکی بچووکی لێ چاپ بکەی دابش بکرێ شتێکی زۆر زۆر باشە زۆر زۆر باشە ینی بیرۆکەکانت زۆر کاریگەرێن خوێندنەوەی زۆر نوێ بۆ بۆ ژیان دەکەی بۆ دۆخی کورد ئەەکەی ئەمانە پێویستمان بەوە بەوەیە بەڕاستی ئێستا من زۆر ڕۆژنامە هەیە جاران لەم سەر بۆم سەر دەخێتەوە ئێستا هەستەکەم خۆم لە ئەنجامی ئەوەندەی کە شت دەخوێنمەوە متابعە دەکەم شت هەیە ڕام ناگرێت چکە کەسەی ناونیشانەکە دەکەم تێدەگەم نووسەرەکە دەڵێ چی لەو سەری هاتوومەتەوە ڕام ناگرێ بەڵام جاری وهەیە نووسینی نووسەرێکی بەرز مەسەن ڕیپۆرتاجی ڕۆژنامەنووسێکی ئەمریکی شێوەی شێوەی باسەکەی شێوەی هینەکەی بە تایبەتی لەوەی هینەکە چەک سووتاندنەکەی پارتی کرێکارانی کوردستان کە لە ئەشکەوتی جاسە نەکردیان یعنی ڕۆژنامەنووسێکی ئەمریکی خوێندنەوەیەکی بۆ کردبوو هەر یەکجار سەیر بوو هەر پێی مەجی بووم جا ئەوانەی جەنابت بەڕاستی تۆ وەکو بیرمەندێ ئیش دەکەی بەڕاستی بیرمەندێکی زانستانە پشتت بە زانست و تەکنەلۆژیای تازە بەستووە هەم بۆ ئەوەی تۆ جێپەنجەی خۆت بەجێ بێڵی بەڕاستی ئێمە چەند زامۆمان هەیە ینی لەناو هەموو نەتەوەی کووردا چێ وا بیرەکاتەوە چێ ئاوا بیرۆکەکان دەخاتە ڕوو چێ ئاواش شرۆڤەی ژیان دەکا و دیاردەکانی ئەمەە نابێ بزر بن تۆ لە شێوەی نامیکەی بچوو بچووک سی لاپەڕە کەمتر زیاتر هەر جاری ئاوا چەندانەیەک چاپ بکەی ئا دابەشی بکەی ببێتە زنجیرێ کتێب هەر جاری گۆڕانکاریەکی زۆر گەورە دەکەی چونکە بەڕاستی ڤیددیوکان دەبینی ینی ئەم ڕاستە کەسەکە لەو کاتەیە سەرنجی دەبێ بەڵام کتێبەکە دەستا و دەست دەکە ئەو کەسی کە دەخوێنێتەوە زۆر بە قۆڵی دەیخوێنێتەوە پێم باشە ئەو شتە بکەی چونکە هەنجێ پەنجەی خۆت بەجێ دێڵی تۆ هەموو شتەکان لە دنیای ئەلکترۆنایە ئەمین نییە زامن نییە هی تۆن یان ئێستا زۆر شت تۆ داوتە بە زیرەکی دەستکرد بەڵام بزر بووە مەسەن تۆ بۆ نایە ئەو ئەزمونانە تۆمار کەیت و لە شێوەی نامیلکەی بچوو بچوو بڵاویان کەیتەوە مانجی نامیکەیەک دوو مانگ نامیکەیەک هەفتەی نامیکەیەک سوزانم بە سێ مانگ نامیکەیەک بە پێی ئەوەی کە خۆت هینی دەکەی ژمارەیەکی کەمیشی لێ چاپ بکە مەسەلەن پ دانە چل دانە 25 دانە بە خەرجیەکی کەم نەک زۆر تەکلیف کە هەر بە کاغەز بەبێ ئەوەی کە دیزاینی قورس و چاپ و چوزانم بە شێوەیەکی سادە لە نووسینگەکانە ئەمە بکەی کارێکی زۆر چاک دەکەی چونکە تۆ گۆڕانکاری دروست دەکەی دۆست ستایلێکی تازەی ژیان بیرکردنەوە خوێندنەوەی ژیان ڕێی زۆر بوێرانت هەیە زۆر زانستیانە قسە دەکەی زۆر جوان شرۆڤەی بابەتەکان دەکەی هەموو ئەو شتانە بەڕاستی لاپەڕێکی نوێ لە ژیانی گەنجانمان دەکەیتەوە ینی خزمەتێکی زۆر گەورەی مرۆڤایەتی و پێش مرۆڤایەتی نەتەوەکەی خۆت دەکەی هەمان ئەو نامیلکانە قەیچەکە ئاکرێ لەسەر لەسەر هینیش بن لە سوۆسیال میدیاش بن بەڵام بۆ ئەوەی خەڵک بتوانێ لە شوێنی زۆر دووریش کۆپی بکە و بیخاتە سەر کاغەز بەڵام تۆ لە هەر لە سنووری سلێمانی شابێ مەسەن ئەم نامیلکانە چاپ بکەیت و بڵاویان بکەیتەوە خزمەتێکی زۆر گەورە دەکەی. وەڵاهی بە قسەتەکەم کاک تاریق و هەر بەڵگە بۆ ئەوەش من هەر چیەکم کردووە ماومە یعنی بە PDF ماومە بە بە زیاتر بە PDF ماومە مۆزۆی تەبع نەکردنەکەی وەڵای وەمەزانی ئەها هین ئەوێ لیژنەی ئەوێ و کەسێکی ئەوێ بەسەریا بچێتەوە و ئەمانە بۆیە نەمەزانی مەوزوعی نامیلکە هەیە بەم شێوەیە بکرێ بۆیە ئەگەر وابێ وەڵا ئەوەشەکەم بۆ نا بەس بۆ کۆی کە شتەکان جا مەسلەی بەڵێ وەکو بڵێ شتەکان بفەوتێ شتەکان هەمووی ماوە و وەکو هەمووشی ماوە ناڵێم ڕۆژانە دوو بۆ سێدانە بەلانی کەمەوە حازرەکەم کە ئەگەر بڕوات یەکی دە پەڕە پێنج پەڕە حەو پەڕە دەرەچێ. دوای وردکردنەوە و هینەکە ئەگەر ڕێگەیەک ئەزانی بۆ کردن بە نامیلکە هەر عامەتەن پێم بڵێ چۆنە پرۆسەکەی چی پێویستە چی پێویست نییە من مەمنون دەبم لێرە بە تایبەت. دوو هەنگاوت دەوێ هەنگاوی یەکەم لە ڕووی زمانەوانیەوە کەسێ پێیدا بچێتەوە ڕێنووسە شتە ئەبینی بازەکەم و کوڕێکی تێدا هەیە منعات نییە هەفتانە شتێ بۆ من بنێرە من لە ڕووی زمانەوە بۆت پێدا دەچمەوە ئەچیتە لای ئەوانەی کە هینەکەن فۆتۆکۆپی و شت دەکەن بڵێ کاکە 20 دانە 25 دانە قەنەعاتی خۆت 50 دانە 100 دانم لەوە بۆ کۆپی بکە نە موافقەتی دەوێ نەشتی دەوێ شتی زۆر زۆر ئاساییە تۆ کتێبێکی ڕسمی بڵاو ناکەیتەوە تۆ نامیلکێکی ئاوا بڵاوەکەیتەوە بڵێ کاکە ئەوەندە دانم ئەمە بۆ کۆپی بکە و پیDFم بۆ بخە سەر کاغز بەرگەکەی ئاوا بێ ئاوا بێ کە مادام کراوەتە PDF شتەکە زۆر ئاسانە زنجیرە زنجیرەی زالۆ جیا ها زنجیرەی زالۆ جیا بەرگی یەک دوو سێ هەر جاری ژمارەیەکی بۆ دابنێ لە لای ڕاستی هینەکە بنووسە زنجیرەی زالۆجیا یەک ناونیشانی بابەتەکە و ئیتر شتەکە دەڕوا نووسینەکە وێنەی لەگەڵا بێت تۆ مادام خۆت دەتوانی بیکەیتە PDF شتەکە زۆر ئاسانە کابرا بۆ خەتەکە بۆ دەخاتە سەر کاغەز کەسێک کە ئەوانەی کە فۆتۆکۆپی و ئەو شتانە دەکەن زۆر ئیشەکە ئاسانە. یاساییان کێشەی هەیە وەکو کردنی عملەکە خەڵکی دەناسم ئەسڵەن کەمتر نەبێ کاک تاریق تو خۆت ئازادی مەسەەن ئەی فۆڕێک ئەگە بە قەبارەی با بڵین نیو ئەی فۆڕ بیکەی ئەی فۆڕێ دەبێتە دوو لاپەڕە ئەگە بە قەبارەی چارەگە ئەی فۆڕ بیکەی هەر ئەی فۆڕێک دەبێتە هەشت لاپەڕە ئیتر بزانە تەبعی چەنی قەبارەی بچووک بێ ئاوا بچووک وەکو وەکو قەبارە با بڵین ڕووبەرەکەی ڕەنگە دەستا و دەستکردنی ئاسانە کابرا ئی کاتە گیرفانی چاکەتەکەی گیرفانی شەڕواڵەکەی و ئەڕوا گرنگ نییە ینی هەشت لاپەڕەیە دە لاپەڕەیە پ لاپەڕەیە بەپێی بابەتەکە هیچ کێشە نییە هەر جاری بابەتێ دوو بابەت سێ بابەت بەو زمانە چڕە بەو شتە ئێستا ئەو راپۆرتەی کە نردبووت بە ئینگلی عەربیەکە زمانێکی زۆر تایبەتە یعنی تەحەدا دەکەم کام مامۆستای زانکۆیە بتوانێت بەم شێوە چڕ و بەم شێوە جوانە شت بنووسێ ناتوانن ناتوانن تەکنیکێکی زۆر بەرزی نووسینە بیرۆکەکان زۆر چڕن زمانەکە تازەیە هەمووی یعنی من خۆم سفادێکی زۆرم لێکرد نەجا ئەمانە بە کوردیەکی جوان ناڵێم هەفتەی بابەتێ بۆ من بنێرە من بۆت لە ڕووی زمانەوە پێداچوونێکی بێ دەکەم ڕێنووسە خاڵبندیە و وردەشتانە بۆی بە زمانێکی تۆکمەش بڵاو بێتەوە بۆ تێنێرمەوە لەگەڵ قرتاسیەکە ڕێکەکەوی بۆت بۆ خاتە سەر کاغەز زۆر شتەکە ئاسانە هیچ خەرجی زۆریش چاپی لەوە نوشتی وا ناوێ ڕەش سپی ینی کەمترین گرنگ ئەوەیە نووسینەکە بگا لە ڕووی یاساییەوە هیچ کێشەیەکی نییە چونکە مەسەلەن تۆ نەهاتووی کتێب چاپکە یەکە کتێب چاپکەی تەنیا ژمارەی سپاردنی دەوێت ئەی دەیتە چاپخانە ئەویش خۆ کێشەی نییە ینی قانونی چاپەمەنی کوردستانی کێشەی تێدا نییە ئەچی لەو شوێنەی پێم وایە کتێبخانەی گشتی سلێمانی ژمارە سپاردنەدا کاکە من ئاوا ئەو کتێبە چاپەکەم بەڵام تۆ کتێب چاپ ناکەی زنجیرە نامیلکەی با بڵین کۆڕێنمایی و شتە بڵاویەکەیتەوە بەرە بەرە کە بوو بە زنجیرێکی گەورە دەتوانی هەر هەمووی کۆکەیتەوە لە شێوەی کتێبێکا بینیت خەڵک بەدەمەوە هات و هینی کرد و ناوبانجی پەیدا کرد و وردە وردە خەڵکەکە خۆی داوا دێ دەکا بیکەی بە کتێب و ڕەنگە دەستگایەک مەمنون بێ خۆی بە بۆتی چاپ بکە. وەڵایی مەمنونم کاک تاریق گەر وابێ مادەم پێویست بەوە ناکا بە نامیلکە بڕوا من ئەوە زۆر باش لەگەڵی ئەڕۆم. نا ئاساییە ئاساییە هیچ کێشەی تێدا نییە هیچ کێشەیەکی یاسایی تێدا نییە. زۆر زۆر باشە بە ساغەو بم کاک تاریق من کاتم گرتی زۆر سپاس بۆی کە کاتت بۆ من تەرخان کرد ئێستا من لە خزمەتدا قسەکانیشت دایم جێ ها لە سەرنج دەرچووە جێ ئەوەیە یەکسەر دایخەمەوە دەستکەمەوە بە ئیش ئاوا ئاوا چاوی بەس تۆ چاوی دەکەم.